پەلاماردانی مرۆڤ لەلایەن ئاژەڵەکانەوە کەمی کردۆتەوە و کاریگەری هەبووە لەسەر ڕێژەی پەلاماردان. ئێمە زۆر جار کە سکاڵای هاوڵاتیمان بۆ دێ لەسەر ئاژەڵی بێلانەکە دەچی بەدەو سکاڵاکەوە دەتەوێ ئەو ئاژەڵە دەستگیر بکەی دەبینی یەکێک لە هاوڵاتیەکان خۆی یەکێک لە دانیشتوانی ئەو گەڕەکە خۆی خواردنی پێ دەدا و بەخێوی دەکا و گەورەی دەکا و دەبێتە هۆی گرتنەوەی لێی بەچکەی و بەڵێ بە ناوی خوا ڕوونکردنەوەکە لەسەر ئەو بابەتە ئەو لێدوانەی کە دابوومان بەو شێوازە نییە کە هەر هاوڵاتیەک بە شێوەیەکی هەڕەمەکی ئەو ئاژەڵە کۆ بکاتەوە ئێمە باسی ئەوە دەکەین کە دەڵێین لە ئێستادا لە ڕێگەی دوو تیمەوە بە ئامێری شارەوانی ئەو پرۆسەیە ئەنجام دەدرێ، ئەو کەسانەی کەوا ئێستا لەگەڵمان کار دەکەن گرێبەستیان لەگەڵ کراوە بەو بڕە پارەی کە باست کرد. لە بارەی ئەوەی ئەگەر ئێمە ئامادەین تیمەکان زیاد بکەین، بەڵێ بودجەی پێویستمان لەبەر دەستدایە، ئەگەر هەر هاوڵاتییەک دەزانێ ئەو کارەی پێ دەکرێ ئەو دەتوانێ پەیوەندیمان پێوە بکا، هاوشێوەی ئەو گرێبەستەی کە لەگەڵ ئەو تیمانە کراوە کەوا لە فعلی ئێستا کار دەکەن ئەو ئەو کەسانەی کە ئارەزووی ئەو کارە دەکەن دەتوانن پەیوەندی بکەن و دووبارە گرێبەستیان لەگەڵ دەکرێت بەو مەرج و ڕێنماییە ژینگەیی و تەندروستی و ئاژەڵدۆستیانەی کە هەیە دەتوانن ئەو کارە بکەن. کاک ژیار ئەو ڕێنمایی و ئەو مەرجانە چین بۆ ئەوەی کەسێک بتوانێتن ناوی خۆی تۆمار بکات و لەلای ئێوە وەربگیرێت و گرێبەستی لەگەڵ بکرێت؟ پێویستە یاکەمینی لەلایەنی تەندروستیەوە جۆرە ڤاکسینەکانی دژی نەخۆشیەکانی لێ دەدرێت، پێویستە پێداویستیە سەلامەتیەکان جێبەجێ بکا، پێویستە لەگەڵ ئەو ئاژەڵانە بە شێوەیەکی نەرمونیان و ئاژەڵدۆستانە مامەڵە بکا، هەر ئەو بابەتانەیە. باشە کاک ژیار لە ئێستادا ئەو تیمانەی کە سەرقاڵی کۆکردنەوەی سەگی بێلانەن تا چەند پێداویستیە زەرورەکانیان بۆ دابین کراوە کە پەیوەستن بە گرتنی سەگی بێلانە و هیچ کەموکورتیەکیان هەیە یان تیمەکان بە هەموو پێداویستیەکانەوە ئامادەن؟ نەخێر، بە دەستخۆشیەوە بۆ تەواوی لایەنە پەیوەندیدارەکانی کە ڕەزامەندیان دا بە کڕینی دوو ئامێری 2025 ی سفر کیلۆمەتر بۆ کۆکردنەوەی ئەو ئاژەڵە بێلانیانە، حەتمەن ئەوەش لە گرنگی بابەتەکەیە. لە ئێستادا تیمەکان سەرقاڵی کۆکردنەوەی ئاژەڵەکانن بە ڕێژەی لە نێوان 40 بۆ 50 ئاژەڵ کۆدەکرێتەوە بە هەردوو تیمەکە و هەر پێداویستێکیان هەبێت لەسەر بودجەی ئاسایی بەڕێوەبەرایەتیمان بۆیان دابین دەکرێت لە سەرۆکایەتی شارەوانی بۆیان دابین دەکرێت و نەمانهێشتووە تیمەکان هیچ کەموکوڕیەکیان هەبێت چ لە ڕووی پێداویستی کەلوپەلی سەلامەتی خۆیان یاخود کەلوپەلی پێویست بۆ دابینکردن بۆ دەستکردنی ئەو ئاژەڵانە. کاک ژیار دوای ڕاگەیەندراوەکەی بەڕێزتان ئەو لێدوانەی کە دابووتان کەسانی سەردانیکەر یان خوازیاری ئەوەی کە ئەم کارە ئەنجام بدەن زیادی کردووە یاخود هاوڵاتیان بە شێوەیەکی کەمتر بەدەم داخوازیەکەتانەوە هاتن؟ ئێمە داخوازیمان نەکردووە کە بڵێین پێویستیمان بە تیم هەیە و هاوڵاتیان بێن سەردانمان بکەن، ئێمە لە وەڵامی پرسیاری یەکێک لە ڕاگەیاندنەکان بوو گوتی ئەگەر تیم زیاد بکرێت، گوتمان بەڵێ ئێمە ئامادەین ئەگەر هاوڵاتیەک خۆی ئارەزووی هەبێ بیەوێ بێت سەردانمان بکا ئێمە ئامادەین گرێبەستی لەگەڵ بکەین و کار بکەین، بەڵام بڵێی ئێمە بە خۆمان نەخێر ئێمە دوو تیمی تۆکمەمان هەیە ئێستا لە ئێستادا ئەو تیمانە تەواو ڕاهێنانیان کردووە تەواو بە مەرجە سەلامەتیەکان خۆیان سەرقاڵی کۆکردنەوەی ئاژەڵە بێلانەکانن بەڵام لە ئەگەری ئەوەی ئەگەر بمانەوێت یاخود هاوڵاتی خۆیان بیانەوێت کار بکەن ئەو وەختە ئێمە گوتومانە بەڵێ ئێمە ئامادەین و گرێبەست دەکەین. کاک ژیار تاوەکو ئێستا چەند دەتوانین بڵێین سەگی بێلانە کۆکراوەتەوە و گواستراوتن بۆ شێلتەرەکان گواستراونەتەوە؟ لە مانگی دەی ساڵی 2023 وە تیمەکان کاری کۆکردنەوەی ئاژەڵەکان دەکەن، هەتا ئێستا بە هەردووکی بە لە سەنتەری شاری هەولێر کە نزیکەی 14500 ئاژەڵ کۆکراوەتەوە و لە دەرەوەی سەنتەری شاری هەولێرش نزیکەی 2500 یانی بە کۆی لە نێوان 16000 بۆ 17000 ئاژەڵمان کۆکردۆتەوە. بەپێی پێشبینی و دیراسەکردنی بابەتەکە لەلایەن بەڕێزتانەوە تاوەکو ئێستا دەتوانین بڵێین ژمارەی ئەو سەگە بێلانانەی کە لە نێو گەڕەک و شوێنە جیاوازەکانی سەنتەری شاری هەولێر هەن چەندن؟ هیچ ئامارێک هەیە؟ ئامارێکی پێویستمان لەبەر دەستدا نییە، چونکە کەمێک سەمێک زەحمەتە، بەڵام پێشبینی دەکرێت لەوانەیە 10,000 ئاژەڵێک مابێتەوە. وەکو وتم ئەوە تەواو پێشبینییە، هیچ پشت نابەستێت بە هیچ ئامارێکی فەرمی، بەڵام ژمارەی ئاژەڵەکان بە تەواوی کەمی کردووە، ئەو تیمەی کەوا کار دەکا ئەو 16,500 ئاژەڵەی کە کۆکراوەتەوە کاریگەرییەکی زۆری هەبووە، هەر لە ئامارەکانی تەندروستی جیاوازی نێوان گەستن حاڵەتی گەستن لە سەنتەری شاری هەولێر لە نێوان ساڵی 2023 کە شەڵتەر نەبوو لەگەڵ ساڵی 2024 کە شەڵتەر دەستپێکرا و کۆکردنەوەی ئاژەڵەکان کرا 47% پەلاماردانی ئاژەڵەکان پەلاماردانی مرۆڤ لەلایەن ئاژەڵەکانەوە کەمی کردۆتەوە و کاریگەری هەبووە لەسەر ڕێژەی پەلاماردان. باشە کاک ژیار سەبارەت بە ئەو تیمانەی کە لە نێو گەڕەکەکان کاری خۆیان دەکەن ڕۆژانە هیچ بەربەستێکیان بۆ دروست دەبێتن لە لایەن هاوڵاتیانەوە بێتن، ئێمە کەمێک پێش ئێستا کە کارمان لەسەری کرد تەنانەت گفتوگۆشمان کرد لەگەڵ بەشێک لەو کەسانە هەندێکیان خوازیاری ئەوەن بو نمونە لەوانەیە ئاژەلێک لە نزیکی ماڵەکەیان بێت ڕێگری بکات لەوەی کە ئاژەلەکە بگوازرێتەوە ئەڵێ خۆم خواردنی پێ ئەدەم با بمێنێتەوە ئێمە. ئێوە وەکو بەڕێوەبەرایەتیەکانتان چ ڕێکارێک دەگرنە بەر بۆ ئەم خزمەتە؟ بەداخەوە یەکێک لە ئاستەنگەکانی کۆکردنەوەی ئاژەڵە بێلانەکان ئەوەیە کە دەبێتە هۆی سکاڵای نێوان هاوڵاتیان خۆیان، ئێمە زۆر جار کە سکاڵای هاوڵاتیمان بۆ دێ لەسەر ئاژەڵی بێلانەکە دەچی بەدەو سکاڵاکەوە دەتەوێ ئەو ئاژەڵە دەستگیر بکەی دەبینی یەکێک لە هاوڵاتیەکان خۆی یەکێک لە دانیشتوانی ئەو گەڕەکە خۆی خواردنی پێدەدا و بەخێوی دەکا و گەورەی دەکا و دەبێتە هۆی گرتنەوەی لێی بەچکەی و کێشەیەکی دیر ئاریشەیەکی کە بۆ هاوڵاتیانی دراوسێیان دروست دەکا. بە دڵنیایەوە ئێمە وەکو حکوومەت کاری خۆمان دەکەین، گوێ لەو هاوڵاتیانە ناگرین کە خۆیان ئاژەڵ بەخێو دەکەن لە دەرەوەی ماڵی خۆیان، چونکە ئەوە بەڕاستی دەرەوە موڵکی هەموو هاوڵاتیانە، لەوانەیە ئەو ئاژەڵە ببێتە کێشە، ببێتە پەلاماردان، ئەو هاوڵاتیەی کە مەبەستێتی ئاژەڵ بەخێو بکا ئەوە دەتوانێت لەناو ماڵەکەی خۆی، لەناو سنووری شورای ماڵەکەی خۆی بەخێوی بکا، بەڵام لە دەرەوە کە موڵکی هاوڵاتیانە، موڵکی پیادەیە ئەو شەقامە، بۆی نییە و گوێمان بە قسەی ئەو هاوڵاتیانە نەداوە و ئاژەڵەکانمان کۆکردۆتەوە. کۆتا پرسیارم ئەوە دەبێت کاک ژیار سەبارەت بە شێلتەری بەخێوکردنی سەگە بێلانەکان کە ئێستا ژمارەیەکی زۆری تێدایە، سەبارەت بە خزمەتگوزارییەکانی بەو چارەسەرییانەی کە بۆ سەگە بێلانەکان دەکرێت بەپێی زانیارییەکانی بەڕێزتان چین و چ شتێکیان بۆ دەکرێت جگە لە دابینکردنی خواردن لە ڕووی بڵێین ڤێتەرنەری و چارەسەرکردنی پزیشکییەکانەوە؟ بە دەستخۆشیەوە بۆ تیمەکانی ڤێتەرنەری بەردەوام هەموو ڕۆژێک کاری نەزۆککردن و لە زاوزێ خستن بۆ بڕێک لەو ئاژەڵانە ئەنجام دەدەن و لەگەڵیان لەسەر خەتین تاوەکو تیمەکانی ئەوانە زیاد بکرێت تاوەکو بتوانین ڕێژەیەکی زیاتر لەو ئاژەڵانە نەزۆک بکەین.